باش، نوێترین هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆی شاری سلێمانی چییە بۆ بینەران بیخەیتە ڕوو؟ بەڵێ سارا، بەیانیەوە بینەرانی NRT-یش باش دیارە دوای ئەوەی کە زیاتر لە مانگێکە لە وەرزی پایزدان گۆڕانکاری کەشوهەوا لە شاری سلێمانیدا بە شێوەیەکی بەرچاو بەدی دەکرێت و لە 24 کاژمێر ڕابردووە بە شێوەی پچڕ پچڕ شەپۆلیکی پاڵەپەستوی نزم ڕووی لە پارێزگای سلێمانی کردووە، بەردەوام باران دەبارێت و بەپێی پێشبینیەکانی بەڕێوەبەرایەتی کەشناسی بوومەلەرزەی پارێزگای سلێمانی پێشبینی دەکرێت کە ئەمڕۆ لە بەشێک لە ناوچە شاخاویەکانی سنووری پارێزگای سلێمانیدا بە شێوەی جیاواز و بە بڕی جیاواز بەفریش ببارێت لە بەشێک لە ناوچەکاندا. و یەکێکی تر لە بابەتەکان سارە، دیارە یادی دروستبوون یاخود بنیادنانی پارێزگای سلێمانی ڕۆژ بە ڕۆژ نزیک دەبێتەوە. پارێزگای سلێمانی و ڕێکخراوەکان و هونەرمەندان بە شێوازی جیاواز خۆیان ئامادەکەن بۆ یادکردنەوەی دروستبوون و بنیادنانی شاری سلێمانی. دیارە ئەمڕۆ لە کۆنفرانسێکی ڕۆژنامەنووسیدا پارێزگاری سلێمانی ئاماژە بۆ کار و چالاکیانە دەدات کە لە ساڵیادی دروستبوونی پارێزگای سلێمانیدا لە شاری سلێمانیدا بەڕێوە دەچێت، کە لە ڕۆژانی لە ساڵانی ڕابردوودا ئەم یادە تەنها لە یەک ڕۆژدا دەکرایە، بەڵام وا بڕیارە ئەمساڵ بەپێی ئەو خشتەی کە لەلایەن پارێزگای سلێمانیەوە دانراوە هەفتەی سلێمانی دروست دەکرێت و لە هەفتەی سلێمانیدا سەرجەم ئەو کار و چالاکیانە یاخود سەرجەم ئەو بابەتانە دەخرێنە ڕوو کە پەیوەست و وابەستەن بە پارێزگای سلێمانیوانێ. یەکێکی تر لەو بڕیارە گرنگانی کە لەلایەن بەڕێوەبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانیەوە دەرچووە، لە ماوەی ڕابردوودا و لە چەند ساڵی ڕابردوودا کە هاوڵاتیانی سنووری پارێزگای سلێمانی پاسپۆرتەکانیان ون دەبوو یاخود تەلەف دەبوو، دەبوایە بۆ دووبارە نوێکردنەوە و تازەکردنەوەی سەردانی پایتەختی عێراقیان کردایە کە ئەویش شاری بەغدایە، بەڵام لە ئێستادا بەڕێوەبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانی ئاماژەی بۆ داوە لە ڕاگەیاندراوێکا باس لەوە دەکات کە لەمەودوا چی دیکە هاوڵاتیان پێویست ناکات لە کاتی ونبوون و تەلەفۆنی پاسپۆرتەکانیانە سەردانی شاری بەغدا بکەن و پێویستە ڕاستەوخۆ سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی پارێزگای سلێمانی کەن، دەتوانن لێوە ڕاستەوخۆ پاسپۆرتەکانیان بەدەست بێنەوانێ کە ئەتوانین بڵێین لە چاو ڕابردوودا گۆڕانکاریی زۆری بەسەر هاتووە. سارا، ئەمانە گرنگترین ئەو بابەتانەن کە ئەمڕۆ لە شاری سلێمانیدا دەگوزەرێت. بەڵێ بژار دەباغ پەیامنێرمان لە سلێمانی لەگەڵمان بووی، سپاس بۆ زانیاریەکانت.